گۆڵدانی شعر ئەم ئەڵقەی گۆڵدانی شعریش ئەڕازێنینەوە بە گەشتێکی تر بەناو دیوانەکەی ئەحمەد بەجی ساحێب قڕان حەمدی نەمردە. بەغەیری داغی دڵ نەقدم هەرچی هەبوو چوو لەبەر پێتا، سرم مابوو بە سەرگەردی ئەویش کەوتووە لەسەر ڕێتا. لە ڕەسمی عاشقی زەحمەتترە معشوقەی یاران، کە کەس ساتێ بەسەر نابا وەکو لەیلا لەگەڵ شێتا. ئەترسم ڕاحەتت لێ تێک بدەن ئەڕواحی عوشاقت، کە شەو بۆ شەوقەوە غافڵ لە گەردوش نین بەسەر جێتا. ببینێ هەر کەسێ برژانگووە برۆ چاوی مەستی تۆ، ئەڵێ خوێن ڕێژە ئەم مەستە بە ئیستیدلالی هەر سێتا. چ مەخلوق و چ خالق خۆشیان نایە لە بێجێیە، لە دوو دنیام ئەکەی ئەی دڵ بە هاتوو چۆی بێجێتا. بە مشت پێوانەی دەریایە باسی حوسنی تەنیامود، کە ناکەم گەر بخوێنم شاهنامە سەد کەڕەت پێتا. بە سەردی مەیلیا نێزیکە حەمدی گەرمی حیدەت بێ، کە لەرزێکی لە دنیادا نەدیوە هیچ کەسێ بێتا. ئەم ئەهلی کەمالە هەموو حەیرانن و مەبهوود، ئەم ئەرزە لە دوود بۆچی کە لەرزایەوە نەبزوود. ئەی تورکی پەری چەهرە بە سەوگەندەوە دەیڵێم، بۆ تۆیە دڵی خەڵکی وەکو خونچە نەپشکوت. بۆ مردنە ئەیدا بەیەکە ئێستا حەڵەب لەب، ڕووناچی لە دڵیان نییە بەیروود بەبێ ڕوود. ئەم شامە کە شامی بەمەسەل سوبحی جەژن بوو، بێتۆ سەحەری شامی غەریبانە بەبێ قوود. ئەم دینە مەدینەی نییە مەککە مەکە دەخڵی، بێ یومنی یەمەن تایف ئەڵبەت بووە پەڕپوود. بێنووری بەسەر بەسڕەیە بێ شوبهە زەلیلە، بێکەڵ کە بڵێم بیکەمە قوربانی کوێت کوود. وێرانە عەممارە لە زەمیندایە سەماوە، دێوانەیە دیوانیە بۆ سیلسیلەی مود. خۆی ناوەتە قوڕقوڕنە ڕەوانە لە دووچاوی، دووشت بگەڕێ بۆ ڕووی جیهان بۆ خەتی ئەبرود. ئەم شاری سولەیمانیە وەک تەختی سولەیمان، واکەوتە هەوا ئاگری گرت بوو بە قەرەبرود. حەمدی کە بەقەد زەڕە حەیاتێکی کەماوە، هەر بۆ ئەوەیە بێتە فیدای نێرگزی جادود. هیچ کەسێ ناوی شکنجەی پەرچەمی دولبەر نەبات، با حەیای مەجبەر نەچێت و ئابڕووی عنبەر نەبات.
خەنجەری ئەبرۆ دەبوایە نەدرایەتە دەست چاوی مەست کەوتە خوێن ڕشتن خوار ڕەحمێ بکات و سەر نەبات لەم خەراباتە چ مەردێ غەیری ڕەندی بادەکەش بۆ لە مەیدانە کە سەری دەرببا سەر دەرنەبات دامەنی هەڵکردووە بەو بەردەوە ڕازی نییە ئەم ڕەقیمە زۆر نەفامە هەڵمەتی پشت دەرنەبات بگرە زوو خوێنی ڕەجی سەودای عاشق ئەی موژە با بە شێتی سەری ئولفەت بەردەمی نەشتەر نەبات بەرجی تاقەی شینی سورمەی کردە بەر ڕەنگە فەلەک ڕوو بپۆشێ حورمەتی خۆی و مەه و ئەختەر نەبات حکمداری چیشوەری سەبرە گەدایی کۆی یار پێی بڵەن حەسرەت بە جاهی شاهی هەفت چیشوەر نەبات عاشقی هیممەت بڵندە وەختی کوشتن ئەو کەسە دامەنی جەلادێ نەگرێ و دەستی بەر خەنجەر نەبات لەسەر ڕوو پەرچەمت کردوویەتی تەشریحی ئاینت مەسیحی بێ ئەگەر ئەهلی محبەت دێتە سەردینت بەیادی خاڵی تۆیە سوزدە بەرمۆرە ئەبەن شیعە لە مل زەنارەکەن چینی لە خۆشی زوڵفی چینچینت چ ئیمکانە قەمەر هەڵبێ مقابل شەمسی ڕوخسارە بە پەروانە نەبێ پەروین لە شەوقی چاوی پەروینت بەجارێ تۆوی میشک و عنبەری هەر کرد بە کۆی زووخاڵ کە بۆی هێنا سەبا ناو و نیشانەی خاڵی مشکینت لە شاخا دەنگی فەرهادم لە گوێ دێ هەر دەڵێ عاشق بە گشت کێوا بچۆ نامرد هەتا گەر عشقی شیرینت پڵوپوشێکی وەک من کەوتە بەر ئەو شەمعی ڕوخسارە حەقی سووتانە نابێتە دەلیلی لوتفی پاچینت ئەوی لەیلا پەرستە نەیسوارە هەروەکو مەجنون کە وەستا مەرکەبت دنیا پەرست بیکە لە خۆت زینت وەکو ئیکسیری ئەحمەر خالیسە دڵی خوێنی حەمدی ڕەوایە ئێستا بیکەینە نیگاری دەستی ڕەنجینت زمانم شەق ئەبا یەکدەم ئەگەر بێت و نەبا ناوت بە کوێری دانیشم گەر لە بەرچاوم نەبێت چاوت لەبەر تەشریفی ڕێگەی تۆ نەبێ بۆچی مەنووری چاو سرم لازم نییە لازم نەکابینێمە پێناوت لە داوی زوڵف تا وەک دانەیەکی جازی بە خاڵت کە دڵوا ڕادەکێشێ تا ئەگاتە حەڵقەی داوت وەکو مەجمەر سەری کوڵمت بە ئاهم هەڵ ئەگیرسێنم بسووتێ باوەکو عنبەر سەراسەر پەرچەمی خاوت تەبیبی دەردی هیجرانی منیش بیمار و مەهجورم کە هاتی دێتە دەر ڕۆحم لە باتی ئەجری هەنگاوت کە بۆ نەخچیری دڵ چاوت غەزالانە دەجێڕێتۆ لە پارێزام منیش جانە وەکو سەیادێ بۆ ڕاوت وەکو خەڵقی ئەڵێن بێقەولە ئەمما هەر لە ئیلتافە لە جەورە حەمدی تەنها شاهیدە بۆ ئەهدی مشکاوت مەستی سورمەی نازە چاوت نێرگزی شەهلایە بۆچ زوڵفی ئەفشانت نمونەی توڕەی لەیلایە بۆچ بەرقی شمشێری برۆت و پێچ و تابی ڕوومەتت بۆ لە تووپەتکردنی جەرگ و دڵی شەیدایە بۆچ زوڵفەکانت قورسی ڕوومەتی وەک قەمەر گرتووەتە چنگ بۆ گروهی منکیری حوسنت یەدی بەیزایە بۆچ شەرحی حوسنی داوە زوڵف خاتیمەی پێداوە دڵ
ئەم خەت و مۆرە نیشانەی سەنعەتی مەولایە بۆچ هەر بە مەحزی دیدەنی چاوی خومارت تێرە بم ئەم خەمیرەی ڕۆحی تۆیە نەشئەی سەحبایە بۆچ وەک مجەسەم بێ لە تۆدا نازەبینم ئەی سەنەم تو خوا نازیش لە خزمەت ئێوەدا ئەعزایە بۆچ سەیری خوبانی لە دیوانی حوسندا کرد ڕەقیب پرسی حەمدی دولبەری تۆ ڕوتبەکەی باڵایە بۆچ تا دەماغم کەیلی عەتری زوڵفی بوو شەو بۆمە کرد وا مەزانی پوشی وشکە بۆی گوڵی شەو بۆمە کرد دۆزەخی سوتاوی هجرانە کە دیم جەننەت بەخەو بەو گوڵانە مەشقی شەوقی ڕووی وەک پشکۆمە کرد خۆ بەرابەر تاقی کەعبە من نەچوو بوو مەڕکوع کەسری بوو جەبری بە قەوسی قاڵبی ئەبرۆمە کرد بێ حوزوری شەم ئەگەر پەروانە سوتا عاشقا من چراخانی شەوی هیجرم لە شەوقی خۆمە کرد هەر ئەزەل ڕۆژی وجودت بەرجعاری داڕنی وەرنە لەو ڕەنجین حەریری سوبحەتان و پۆمە کرد فەرزە سوارە و پیادەی ڕوخ کش بکە ئێستا لە شاه ماد ئەبووم خۆ من بە ئۆین عەرزی چاوی تۆمە کرد مێزەری دانا سەر و پێی بۆ نەبوو زاهید ئەمن فەرقی هەر بەگۆ یارەی مل و ئەستۆمە کرد یار لەسەر خۆ هات لەسەر خۆ چووکە گوڵ ئەی عەندەلی ئاگرت بۆ گرتە بوو وتم و وتی بۆ سۆمە کرد گەرخەوی شیرین لە چاوی من ئەچوو وەک کۆهکەن حەمدی بەردی ژێر سەرم نەک بێست و ئاکۆمە کرد قەت چنارەی پێ مەڵێن ناوم ئەوانە بەردوودار غەیری باڵایی وەک سنەوبەر فەرموکەی بوو بە چنار ناوی چاوم بوو بە جەنگەڵ هێندە چێوی پیاچووە وەک مەغارە بەردە ئەترافم سەرە و ژێر و کەنار کاشکی ئەوسا ئەسیری دەستی ئینگلیزێ ئەبووم نەک بکەومە داوی زوڵف و پەرچەمی پڕپێچیار سوێند بە کەعبەی ئەبروان و مەسحەفی ڕوومەت ئەخۆم مەستی مەی نابێتە مەستی غەمزەی چاوی خومار بەس بە شەو وەرجێڕە ڕۆژم ئەی سەبا ڕەحمت ببێ پەرچەمی خاوی بە ئەفشانی مەنێرە سەر عوزار نەخلی باغی حوسنە باڵات سەرکەشە سەویش نییە تازە خونجەی گرتووە سێوە بزانم یا هەنار هەر بە خوێنی دیدەکانی دامەنی گوڵگوڵەکە مەیلی گوڵشەن بۆ دەکا حەمدی ئیتر فەسلی بەهار ئۆخەی ئۆخەی چەند دەیارم نازەنینە و شۆخ و خۆش وەک کڕیدارە بە خەندە وا بە غەمزە خۆفرۆش ئەم شەکر گوفتارە وەک تووتی منی خستە قسە نوخشە بێ ئەمجا لە خونچە مژدە بێ بولبول لە تۆش ئەو گوڵات دەموت کە بێ داوێنی ئەگرم وەک دەڕک نەم ئەزانی ئەو کە بێ نابێ بمێنێ عەقڵ و هۆش دڵپڕ و خاڵی دەروونن عاشقانت میسلینەی گەر ڕەقیب دەمیان لە دەمنێ جامەگەر بێنە خرۆش تۆ کە پڕمەغزە برا کاسەی سەرت دەست هەڵگرە نۆبەیانە باپڕیکەن کاسە خاڵی کەل لە بۆش من کە مەیخوارم لەگەڵ شێخ وادەمان ڕۆژی حەشر نۆشی گیانی بێ بنۆشێ خوێنی جەرگی بادەنۆش ئەو ئەوا دەرکەوت و ڕۆژ ئاوا ئەزانی بۆچی بوو عەیبی بوو کێشای بەسەریا شەو
وەکو سەرپۆش پۆش حەمدیا ئەمڕۆکە عالەم گوێقڵاغی ناڵە بن دەست بەدەم تۆ بگرە تۆ دنیایە نابێ قەت خەمۆش من لەسەر تۆم کردووە ئەقلیمی دڵجانا فەراخ کەیفی خۆتە تۆ ئیتر ئەیکەی بە گوڵخەن یا بە باخ ڕوومەتت دەرکەو لە بەینی بەرقی هەردوو زوڵفتا وەک لە ناو بەحری سیادا گەوهەرێکی شەوچراخ شێری بێشەی عەشقەدە و سەیری بەیادی خاڵی تۆ وەک پڵنگ یەکسەر وجودی کردووە پڵپڵ بەداخ مرغی دڵ ترسا لە بازی غەمزە هەر وەک هەڵفڕی بەختی ڕەش بوو کەوتە داوی زوڵفەوە وەک چنگی زاخ چاوەڕێم گەردێ لە کۆی یارەوە بێنێ سەبا چاوی پێ هەڵێنم و پێشی معەتتەر کەم دەماغ بۆ شکانی دڵ دەلیلی کافیە فرمێسکی خوێن ناڕژێ مەیگەرد لە باغەڵدانرێ مینایی ساخ شێغ لە گەچکاری نەکەوت و ماڵی گەچکاریەکە ڕووی ئەبێ یا ڕەب بەچی هەنگامی مردندا سواخ من کە سەرمەستی نیگاهی چاوی مەستی نازی تۆم هەر خومار و دەردی سەر بۆ من مەیە و جام و ئەیاخ وێڵ و سەرگەردانی وادەی عشقە مەجنونانە دڵ تا نەچێتە کۆی لەیلا ناکرێ حەمدی سوراخ وا عەجەب ماوم کە ماوم بۆ بەبێت تۆ نامرم وا مەزانی کەڵکی ئانێ هیجری دولبەر ناگرم شێخ و دەروێش و مرید و زاهید و پیر و جەوان گەر بەبێ عشقت موسڵمانن ئەوا من کافرم ئەم سەری ڕووتە لەبەر بێقودرەتی عاشق نییە تاجی خورشیدم لەسەردایە کە شێتی قادرم وەک مەجووسی عالەمێ سوجدە دەباتە عاشقت چونکە سوتاوی فیراقی تۆم و پشکۆی ئاگرم چونکە منکر زۆرە قوربان تۆ وەرە بنوێنە ڕوو با قەمەر وەک سینەکەم قورسی ڕۆژیش داگرم مەسکەنم مەیخانەیە مەستی شەرابی ئولفەتم حەسرەتی ساقی دەزانێ سڕی قەلبی زاکرم تو خدا ڕوحمت ببێ ڕووی دڵ لە حەمدی کە دەمێ با ببێتە مەزهەری نووری خوایی زاهرم بە توڕەی پەرچەمی شۆخێ دووچارم ئەڵێ ڕووسم ئەسیری دەستی چارم مەڵێ پەروانە شەوقی عەشقی زۆرە منیش سوتاوی شەمعی کوڵمی یارم خەتای مەنسوورە ئەم ئیرسەی بەجێهێشت لەسەر حەقوا منیش سەرداری دارم لە دووی ئاوازەی مەجنونی مەستە کە ڕووم کردۆتە چۆڵ و پشت لە شارم خەلیل الله ئەڵێن خۆی خستە ئاگر منیش کەوتوومەتە هیجری نیگارم من و نینۆک و فەرهاد و قوڵنگە ئەو چێ و من و سەرسەختە کارم ئەمانە نامدارانن لە عەشقا بە تەنها من ئەوەندە نامدارم لە چاوی مەست و مەخمورت بپترسە هەمیشە مەیکەش و دایم خومارم تەلیعودی سەری زوڵفت بە قانون منی کێشایە لای ئوستادی تارم خەتام کرد باسی زوڵفم کەوتە سەردەم محاڵە خاتیمە ئەوسافی یارم مەڵێ غەمبارەکەم سەرشانی ڕیشە هەتا مەیلت ببێ بۆ غەم لەبارم
فراقت ئاگری گرت تێگەیشتم گوڵی نوخشەی خەزانە بۆ بەهارم کە پرسی حاڵی چاوی حەمدی جانان بڵێن بۆ ئەو خەریکی چاوەزارم تەماشای بەرقی ڕوخسارت نەکەم حەقمە لەبەر چاوم لەگەڵ فرمێسکا ڕۆحی ڕەوان ئەڕوا لەبەر چاوم وەها پڕئاوی کردووە دیدەکانم شەوقە ڕوخسارت کە مانگ و خۆر میسالی بەردی بنگۆ من لەبەر چاوم شکریار ئیزنی داوە عەکسی نووری ڕوومەتی بگری لە مەولا تا ببێتە مەطلعی شەمس و قەمەر چاوم لە دەریای نەزاکەتدا نمونەی گەوهەری نازە بەری چاو ناگرێت چی بکە نەکاتەرچی نەزەر چاوم بە پێی خۆی حەج ئەوە هاتۆتە بەر پێدگەر موسڵمانی دەچیتە کەعبە بێشوبهە بە پێوە بێیتە سەر چاوم لە دەرگاهی نیگار بادی سەبا گەردی نەهێنابێ کەوا ئەم شەو لە خۆشیانە خەریکە بێتە دەرچاوم هونەرمەندانی مفلیس چەند کەرم کارن لەگەڵ کوێری شکر بۆتە زیارەتگاهی محتاجی بەسەر چاوم موقەت تەم دەکات چاوی کە سەیری پرتەوی خۆرکا لە سەیری ڕوود موعەبەد حەقێتی تەم ئەکا گەر چاوم لەبەر مەستی نیگاهت کەوت لە چاوی حەمدیا سەوز بوو خوا ئەم نەخلی نازە نەبڕی بەڵکە بێتە بەرچاوم تەماشاکەن قڕێکی شل دەپێوم بە کاسەی دیدە خوێنی دڵ دەپێوم دەڵێی شیرداخی زەرد و سوورە دولبەر زەمانێ دادەنێ لێوی لە لێوم لە دنیادا سەریم و غەم نەماوە لە دەورەم گردە بۆیە میسلی چێوم لە گوڵزاری ئەمەلدا مودەتێکە بەهێ دەگرێت درەختی بەختی سێوم جگەرگۆشەم لە من ئەمڕۆ دەترسێ لە بەرچاوی ئەڵەی ئەرژەنگی دێوم لە پاش ئولفەت بەهشتێکە جەهەنەم بەڵێ ئانێ بەبێ میحنەت پەشێوم خوا حەمدی غەمی نارد بۆ سبەینێ غەمێکی تر بخۆ بۆ وەختی شێوم لەگەڵ ئەو شۆخەدا گوربەت ببێ یادی وەتەن ناکەم کە بۆسەی ڕووبەسەر بێ قەت تەنەززول بۆ دەهەن ناکەم بە سەد میحنەت هەتا خوێنی شەهادەت کەوتە داوێنم وەسیەت بێ حرامە ئارزووی خەسل و کەفەن ناکەم ئەگەر دوودی پیاڵەی حەزرەتی پیرم بە قیسمەت بێ سلوکی غەوسی سانی ڕابتەی وەیسی قەرەن ناکەم لە کۆی دڵبەرا خەڵتانی خوێنم کەن بە سەد خەنجەر ئەوێم پێخۆشترە بمرم بە دڵ مەیلی چەمەن ناکەم کە مەجنون و کە مەفتونی سولالەی زوڵف و چاوی تۆم ئەگەر عەقڵم ببێ فەرقی سەگ و ئاوی خوتەن ناکەم بە نیوە پێکەنینێکت دڵم وەک خونچە شەقی برد لە داروبەرد ئیتر فەردوور و لەعلی یەمەن ناکەم سروشکم ڕەنگی بەحری ئەحمەری ڕێژاوە معلومە بە تەنها بێ ئەمە تێکەڵ بە عومان و عەدەن ناکەم دیارە پشت لە مردن بەستنە خۆڕ و لە تۆ کردن قیامەت هەڵبسێ خۆشە لە ئیشی ڕوبەڕووکردن چ دینێکە ئەمە
نەمبیستووە مەیخانەی کەعبە نیگاهی مەست حرامی کردووە سەیری برۆکردن چ خۆش کەیفە مناڵانە خەریکی یاریە یارم سرم بەرشەق ئەدا خۆشە ئەڵێ کەللە بەگۆکردن هەتاکەی هەر بەهەشت قاپی ئەزانی ڕێی بەهەشت واعز لەگەڵ دەرگاهی یارە کفرە بۆچی هەشت بەنۆکردن بە عومری خۆی قسێکی ڕاستی کرد شاهم ئەویش مەست بوو وتی وەک لازم و مەلزومە بۆ گەورە درۆکردن مەسیحایی دەکا عەشقت لە ئیحیاکردنی مندا بەوشتی شاخی ئومێدم دیسان کەوتە سرۆکردن معلم مەشقی جەلبی غەیری لە فکری چوو بە بارێکە ئیلاهی چەندە ئوستادە لە کاری خۆ بەخۆکردن بە یەک غەمزە لە خۆی و عالەمت کرد حەمدی بێچارە چییە چارەی دەخیلت بم بفەرموو تۆ لە تۆکردن زولفەکانت وا لە دەوریە و دەمە جەولانەکەن هەر دەڵێی دوو مارن پاسی چەشمەی حەیوانەکەن خاسی مەستانە کە لوتفی دڵنەوایی ئەی سەنەم دیدەکانت بۆچی دایم ئارەزوی عینوانەکەن جوتە ئەبرۆت دایرەی کێشا بە ڕووتا وەک هیلال شەو لە بەینایە وەگەرنە شەوقی خۆت پەنهانەکەن من دەزانی بۆ منەت باری سەری جێسووی تۆم موو بەم و باسی پەرێشانی شەوی هیجرانەکەن خونچەکانی گوڵشەنت هێنایە گریە پێکەنیت لێوەکانت ئیدعای خوێنی گوڵی خەندانەکەن چاوی تۆ دەرکەوت خرۆشێک کەوتە بەزمی مەیکەشان بۆ خوماری هەریەکە فریادی دوو فنجانەکەن عاشقان ئەبرۆی ببینن حازرن بۆ سەر بڕین حەمدیە ئەمما ئەوانیش ئیدعای فەرمانەکەن عاشق و سۆفی لە خوڵقا ئەم مەلەک شەیتانە ئەو پیری بادە و شێخی تەکیە ئەم بەشەر حەیوانە ئەو ڕازی عەشقم بردە لای زاهید وەکو گەرگوێی لەقان حاڵی بووم خاڵی بوو ملپانە خەریکی نانە ئەو نوریمەی فەرقی لەگەڵ شعلەی ئەلەکتریکا هەیە ئەم چرای ئافاقی فکرە و خاسی کۆڵانانە ئەو من کە دەست لە ملانی شیشەم هەر بەیادی گەردنە ئەم ملەشکێنم کە دەرخا گەردن و گەردانە ئەو زامی ناز و زامی خەنجەر پێت بڵێم فەرقی چییە چاوەڕوانی مەڵحەمە ئەم دەردی بێ دەرمانە ئەو عاشقی ئەگریجە وەک مەفتونی کاکۆڵ قەت نییە وەسڵی ئەم پشتگوێ خراوە هەمدەمی لێوانە ئەو شاخی مەرجان قابلە تەشبیهی لێوی تۆ بکەم ئەمبەری ماچینە داری بێبەری بەحرانە ئەو ڕۆژویارم ڕوبەڕوو وەستان وەکو ئاوێنە یار ڕووی نیشاندا بوو بەعکسی ئەم کە سەرگەردانە ئەو تێگەیشتون چاوی مەستووە برۆ بۆ کەوتونەیەک نیمنیگاهی ئەم ئیشارەی کوشتنە و فەرمانە ئەو وەصل و هیجرانم لەلا ئەمسالی فەقر و سەروەتە مشتری زۆرە وەصل هەرچی ببێ ئاسانە ئەو
عشق حەمدی سەوقی ساحەی فەلسەفە و ئیدراکەکە عشقی لێدادە بزانم صاحبی عرفانە و